کاک بەختیار چۆنی؟ سەلامەت بی خۆش بی زۆر سپاس. باشی کاک بەختیار؟ وەڵا باشم الحمدللە. کاک بەختیار من قادر نادرم جارش کەش قسەمان کرد لەگە یەک. بەڵێ فەرموو کاک قادر. کاک بەختیار پرسیارەک ئەنگۆ شکایەتتان لە ئەو بانگخوازە ئیسلامیەکە کردبوو ناوی عومەر فەقێیە وەکو سەندیکا؟ بەڵێ بەڵێ. چۆنە ئەو شکایەتەتان کرد یانی وەڵا لەبەرئەوەی ناوی پارێزەرانی پارێزەرانی ناو زڕاندیە لۆیە. کوو پارێزەرانی چی زڕاندیە؟ وەڵاهی لە تەسریحەکی باسی پارێزەران دەکا. ئاخر چی گۆتیە بە نمونە؟ وەڵاهی بۆ دەمەی لەبیرم نیە. یان لەسەر ئەوەی سەدام. نازانم بنێرم دوایە. بەڵێ. ئەی ڕەئی چیە لەسەر ئەوەی خەڵک ئەتۆ کوو سەرۆکی سەندیکا کاک ئەوە بنەماڵەی سەدام لە هەولێرن بنەماڵەی سەدام لە هەولێرن کەس قسەیان لەگەر ناکە دێت سە تەلەفزیۆنی. کاک بەختیار کورە عەیب بوو. کورە کاکە تو سەرۆکی سەندیکای لۆی دەکەینەوە براکەم وەکو دەکرێ کورە کاک بەختیار بە قوربان. کاک بەختیار ناشیرنە تو سەرۆکی سەندیکای یعنی کو دەبی ئەوها بترسی بە جدیمە یعنی ئەو ئزدیوازیەتە چییە لەنگۆدا هەیە نا یعنی جگە لەوەی لەسەر ئەوەی سەدام ئەمنیش لەگەڵدام شەشی قێزەوە نەگوتیتی بەڵام کاک خۆم بنەماڵەی سەدام لە هەولێرە لەسە وشەیەکی پارێزگار پارێزەر دنیا خرا دەکەن بەڵام ئەو دادگایە بوویتە قەشمەری خانە کورە کاکە شەرم لە خۆتان بکەن بە جدیمە ئەو هەموو پارێ کەسەیە کە یەکێک ڕێز لە پیشەکەی خۆی ناگری ترسی نییە لە مێژوو نەوەکانی چی بەسەر دێتن سبەی لەو زەلیلەیدا دەژین ئەها ئەوەت. سەرۆکی سەندیکایە دەترسێ لە تەلەفۆن. ئەوە گوایە زیرەکترین توێژی ناو کۆمەڵ لەبەر ئەوەی عەیب و عاری خۆی و حزبەکەی هەیە. بەداخەوە کاک بەختیار. قەپ قەپ لیدە.